دڵخۆشی لە سەرگیریەکەتدا بەم شێوەیە کاریگەری لەسەر تەندروستی دروست دەکات. هەرگیز زانیتە کە پەیوەندی هاوسەرگیریەکەت کاریگەری لەسەر تەندروستیت هەیە؟ بەتایبەت گەر هاوسەرگیریەکەت تەندروست بێ و دڵخۆش بیت تێیدا و بۆ ماوەیەکی زۆر بەردەوام بێت، توێژینەوە زانستیەکانی سەلمێنن کە پەیوەندی هاوسەرگیری دڵخۆشکەر بەم شێوەیە کاریگەری لەسەر تەندروستی دروست دەکات. مەترسی مردنت بە شێپەنجە کەمترکاتەوە. توێژینەوەیەکی زانستی لە ساڵی 2013 کە لەسەر 1,300,000 کەس توشبووی شێرپەنجە کراوە دەریخستووە. ڕێژەی مردن بە شێرپەنجە لەناو ئەو کەسانەدا زیاترا کە هاوسەرگیریان نەکردوو لە هیچ پەیوەندێکی سۆزداری درێژخایاندا نین. تەندروستی دڵت پارێزراوترە. ئەو کەسانی هاوسەرگیریان کردووە تەندروستی دڵیان باشترە و مەترسی توشبوونیان بە نەخۆشیەکانی دڵ و مردن بە نەخۆشی دڵ تیایاندا کەمترە. توێژینەوەیەک لەلایەن کۆمەڵی دڵی ئەمریکییەوە ئەنجام دراوە لە ساڵی 2010 سەرمانگوێتی ئەو کەسانی هاوسەرگیریان کردووە ڕێژەی مردن بە جەڵدەی دڵ تیایاندا کەمترە بە بەراورد لەوانەی بەتەنها ژیان بەسەرە بن. باشتر نەشتەرگەریەکان تێپەڕێنیت. توێژینەوەکان دەریانخستووە ئەو کەسانەی لە پەیوەندیێکی هاوسەرگیری ئاسوودەدان سێ هێندەی کەسە تەنیاکان باشتر و ئاسانتر نەشتەرگەریەکان تێپەڕێن و چانسی مانەوەیان لە ژیان زیاترە گەر نەشتەرگەریەکی قورس ئەنجام بدەن. تەمەنت درێژترە بێت و لە بەساڵە چووندا تەندروستیت باشترە بێت. چەندین توێژینەوەی زانستی درێژخایان دەریانخستووە کە ئەو کەسانی هاوسەرگیری ئەنجام دەدەن و بە گشتی پەیوەندیێکی ئارامیان هەیە تەمەنیان درێژترە. هەروەها لە قۆناغی بەساڵە چووندا تەندروستیان باشترە بێت بە بەراورد لە هاوتەمەنەکانیاندا.